جلال الدین بلخی دەگێڕێتەوە و پادشایەک یەکێک لە غلامەکانی دەنێرێت بۆ کارێکی گرنگ و زۆر ضرور کە سبەینێ بۆی ئەنجام بدات. غلام دەچێتە ماڵەوە و ئەو شەوە هەر بە خەیاڵی ئەو کارەوە دەبێت کە پادشا پێیگوتووە ئەنجامی بدات بۆی. بەڵام غلام زۆر دڵی خۆشە کە پادشا تەنها کارێکی پێوتووە و سبەی دەتوانێت زۆر بە ئاسانی ئەو کارە گرنگەی بۆ ئەنجام بدات. بۆیە غلام بۆ سبەینێ وەکو ڕۆژانی تر لە خەو بێدار نابێتەوە، بڕێک درەنگ لە خەو بێدار دەبێتەوە و واز دەکات کە تەنها کارێکی پادشا بۆ ئەو زۆر ئاسانە و بە سەهلی دەتوانێت کۆتایی پێ بهێنێ و ئەنجامی بدات. بۆیە چێشتەنگاوانێک خەبەری دەبێتەوە و بێدار دەبێتەوە و دەچێتە نێو شار و دەبینێت لە نێو شاردا پێشبڕکێک هەیە لە نێو پاسەوانەکانی شاردا، بۆیە تەواو تەواو غەفڵەت دەیگرێت و تەماشای ئەم پێشبڕکێیە دەکات هەتاکو نزیکی نیوەڕۆی لێدێ. بەڵام جار جار بیر دەکاتەوە کە پادشا کارێکی و ئەمرێکی بەسەر ئەودا داوە کە بۆی ئەنجام بدات. لەلایەکی تریشەوە بەخۆی دەڵێت من دەتوانم و هەشتا کات ماوە تا ئەمر و فەرمانەکەی پادشا بەجێ بگێنم. هەر بۆیە دواتریش دەچێتە نێو بازار و مەشغوڵی کێشە و گرفت و شەڕێک دەبێت لە نێو کۆمەڵێک خەڵکدا لەوێژدا هەندێکی تر لە کاتەکانی دەڕوات و هێشتا غلام پێیوایە دەتوانێت کات ماوە بۆ ئەوەی هەر لەو ڕۆژەدا ئەو کار و فەرمانەی کە پادشا بەسەر ئەودا داویەتی ئەنجامی بدات. بەڵام لە ناکاو شتێک ڕوو دەدات و هەواڵ دێت دەڵێن لە نێو سنوورەکانی شاردا هێرش کراوەتە سەر پاسەوانەکانی شورای شار. هەر بۆیە ئەم غلامە ئەمە بە گرنگ دەزانێت و پێیوایە دەبێت بە خێرایی بڕواتە سنوورەکانی شار و هەواڵ و راپۆرتێک لەسەر ئەو ڕووداوە بۆ پادشا حازر بکات. بۆیە هەرزوو ڕێتەی دەکات و هەنگاو هەڵدەگرێت بەرەو سنوورەکانی شار تا ئاگاداری ئەو ڕووداوە و تەواوی کێشە و گرفتەکە و زیانەکانی بێت. بۆ هەر ڕووداوێک کە ئەم غلامە مەشغوڵ دەکات ئەو پێیوایە ئەگەر کارێکی زیاتر بکات، بەشداری کارێکی زیاتر بکات و راپۆرتی زیاتری خۆی ئامادە بکات بۆ حضوری پادشا، ئەوە لای پادشا بەڵند پایەتر و گەورەتر و مەزنتر دەبێت و دەشێ سوودیەکی پێ بگێنێت و دەشێ لە داهاتوودا پادشا پلەی پێ بەرز بکاتەوە. هەر بۆیە غلام دەچێتە سنوورەکانی شار و تەواوی ڕووداوەکان دەبینێت و ئەو هێرشەی کراوەتە سەر شورای شار و پاسەوانەکانی. بەڵام وردە وردە کاتی ڕۆژ ئاوا بوون دێت و ڕۆژ دەڕوات و غلامیش دەبێت بە زووی بگەڕێتەوە بۆ ئەنجامدانی کارەکەی پادشا و دواتر بچێتەوە حضوری پادشا و ئەنجام بە ئەنجام گەیاندنی کارەکەی پێ بگێنێت. بەڵام غلام درەنگ دەگەڕێتەوە نێو شار و کاتێک دەگەڕێتەوە نێو کۆشکی پادشا خۆر ئاوا بووە و پادشا زۆر تووڕەیە و چاوەڕێیە تا تەواوی ڕاوێشکار و وەزیر و بەندە و غلامە جیاوازەکانی ئەنجامی بەجێگەیاندنی کارەکانی بۆ بهێننەوە و پێڕابێنن. بۆیە لە نۆرەدا دەوەستێت و کاتێک نۆبەتی ئەو دێت پادشا دەڵێت پێم بڵێ چیت کرد ئەو کارەی پێم وتی ئەنجامت دا؟
غلام بتواوي دردوم دبيتو قلقيو مللك بنيو خويداو زماني داديتو نازاني چون ولاوي پادشا بداتو بوي دزدكات بحكايتي جرانوي لبياني زوو وچي كردو بجداري لچو چالاكي اقدا كردو چوتنيو چگرفتو شرو كارو همو اوشتاني كلنيو شار داروي داو دخوازي وكرا بورتيك بپادشا بدات یک لدوا یک دان گریتو طاهر شکانی سرسنور و شورای شارو پادشاهت رای دگریتو دلید بسیتر بیبروا اوی گرنگلای من او کاری که من پیموتی آیا انجام دا یان نا غلام زور بشر مزاری و دلید پادشاه من زور کاری ترم انجام دا لسبيني وخليكم ولجولو چالاكي دام اوان دكاري ترم بو انجام داوي بلام راستي وحقيقت اويا او كاري كمن پيم كتو پيدوتم نمتواني فريا نكوتم او انجام بدم بويا پاتشا ديريكي زور جوانو التوني پيدليد دليد صد كاري تر انجام بدي صد چالاكي تر انجام بدي مادم او كاري كمن پيم گوتوي انجام نداوا وك او وايا هيچت انجام ندابيو چه فايده هيبوت ديويت لم پندو حكمتي پشتوي ام حكايتو داستانو پيمان بليد مروف لنيو امبو ندا بو كاري كي اصليو بو يچيك لو گو هر آسايانا نير راوك لحكمة وجود وخلق داهية اگر صد كاري تر انجام بدي اي مرو او كار انجام ندي كبر وردگار ليرا بو او ما بستنار دويتي وك اولايا هيچت انجام ندابي هر كشوية وحزوري پر وردگار يكمين پرسيار كلي دكري پرسيار لو كاري كخدا بو ينار دوا اگر صد کاری تر صد کاری لاوچی بی بهای تر صد تعلق و مشغولیاتی تر انجام بدی هیچی بردنوی سودی کینی بو حضوری پروردگار تواوی حکایتی تو تواوی داستانی عمرو تمنی تو ای مروف انجام گیاندنی او کار گرنگو اصلی و گوهر آسایه کبو اونی را بیده سرزوی موسیقی